زانیاری میدیا لە ئێستادا کە تاکەکان پەروەردە دەکات جا بە ئەرینی بێت جا یاخود بە نەرینی بێت جاران دەگوترا جیهان بۆتە گوندێکی بچووک بەڵام ئێستا بۆتە شاشەی مۆبایلێک ئاکام بە دڵنیایی تۆ لە ڕێی مۆبایلێکەوە هەموو جیهانە بەردەست دەبێت. بەڵێ بێگومان. ئەم باسی مۆبایل کرد سۆشیال میدیا وای لێ هاتووە کە هەژموونی خۆی بەسەر تەواوی جیهاندا سەپاندووە. وەک تۆ باست کرد ئەگەر پێشتر گوندێکی بچووک بوو بێ بەڵام ئێستا لە مۆبایلێکە کۆکراوەتەوە بەڵام ئێمە باس لە ڕۆڵی میدیاکەین گرنگی میدیا یاخود میدیا چ ئاراستەیەکی هەیە بۆ کۆمەلگا ئەوێ بە چ دیوێک کۆمەلگا هان با کە بەرەو لایەنە باشەکان بڕوات لە سەرجەم سێکتەرەکان بەڵێ ئاکام ئەو هەواڵ و زانیاریانی کە ڕۆژانە ئاراستەی وەرگرت دەکرێت هەندێک جار لەگەڵ بەها و ڕەوشتا دەگونجێ و هەندێک جاریش بەها و ڕەوشتەکان دەشێوێنێ. جا ئێمە ئەمڕۆ لە تەوەری سەرەکی بەرنامەکەماندا باس لەوە دەکەین کە بزانین پەروەردەی میدیای چ گرنگیەکی هەیە لە هۆشیارکردنەوەی یەکێکە لە کۆمەڵگادا. بابەتە سیارەکان سانا. بەڵێ بێگومان چونکە بووە بە یەکێک لە هەرە کایە سەرەکیەکان و کە ڕۆژانە بەڵێ. هەموو هەر یەکێک لە ئێمە سۆشیال میدیا بەکاردێنین. بۆ ئەم مەبەستە میوانداری دکتۆر شوان ئادەم ئەیڤەز سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیایی کوردی چمکمان کردووە کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ لە لامان میوانە. دکتۆر بەخێرهاتی بەیانیت باش. دکتۆر بەیانیت باش سوپاس کاتی خۆت بێمە بەخشیت. جا دکتۆر با هەر لەوە دەست پێ بکەین بزانین گرنگی پەروەردەی میدیایی لە چیدایە بە تایبەتی لە هۆشیارکردنی کۆمەڵگادا. بەڵێ ئێمە لە کۆمەڵگەیەکا ئەژین هێشتا وەکۆڵێ نەخەمڵیوە نەخەمڵیوە لە ڕووی سیاسیەوە لە ڕووی ئابووریەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە هێشتا دەسەڵاتەکان کە هەمانن دەسەڵاتەکانی یاسادانان ڕاپەڕاندن دادوەری ئەمانە شوێن و پێگەی خۆیان بەتەواوەتی جێگیر نەکردووە، هێشتا سەربەخۆیی خۆیان بەدەست نەهێناوە. بۆیە کە ئەمانە دەڵەمە بن و وەکو پێویست، وەکو پیشەیی کاریان نەکردبێ، بە دڵنیاییەوە دەسەڵاتی چوارەم کە خۆی لە میدیایا ئەبینێ، ئەویش بە ئاڕاستەیەکی ناپیشەیی کارەکا. گرنگی پەروەردەی میدیایی لەوەوە سەرچاوە ئەکرێ کە کۆمەڵگەی کوردی وەکو تەواوی کۆمەڵگەکانی دیکەی دنیا پێویستی بە مەشق و ڕاهێنانە لەسەر ئەوەی کە چۆن و بە چ شێوەیەک میدیا بەکار بێنین بۆ چ مەبەستێک بەکاری بێنین، کەی بەکاری بێنین، لە کوێ بەکاری بێنین و ئەو کاتانەی بەکارمان هێنا چۆن و بە چ شێوەیەک ئێمە لێی بڕوانین. لە ساڵانی کۆتایی حەفتاکان و سەرەتای هەشتاکان بۆ یەکەم جار لە کەنەدا بابەتێک هاتە نێو پرۆگرامەکانی خوێندنەوە بە ناوی پەروەردەی میدیایی بۆ لەبەرئەوەی ئەو وڵاتە هەستی بەوە کردبوو کە میدیا کاریگەری و کاردانەوەیەکی گەورەی هەیە لەسەر تاکەکان هەیە زۆر جار ئاراستەیان ئەکا زۆر جار بەلاڕێیانە ئەبا زۆر جار هۆشیاریان ئەکاتەوە. تا ئێستا ئەوەش هەیە لە کەنەدا دکتۆر؟ بەڵێ ڕۆژ بە ڕۆژ کاریگەریەکەی زیاد بێ بە تایبەت لەم سەردەمەیە کە وەکو ئێوە ئاماژەتان پێیە دنیا لە شاشەی مۆبایلێکە بچوک بۆتەوە هەموو ئەو ئامرازانەی کە جاران بە سەربەخۆیی هەبوو وەکو کەناڵێکی تەلەفزیۆنی وەکو ڕادیۆ وەکو ڕۆژنامە وەکو گۆڤار ئێستا لە مۆبایلێکە هەمووی کۆکراوەتەوە لە پۆرتاڵێکە هەمووی کۆکراوەتەوە لە بەردەستایە لە هەمووی خراپتر ئەوەیە جاران مەسەلەن تەحدیدی تەمەن ئەکرا چ تەمەنێک بتوانێ ئەم کەناڵانە بەکار بێنێ ئێستا ئەو فلتەرانە نەماوە ئەو دەرگاوانانە نەماوە بۆیە لە مناڵێکەوە کە ڕەنگە دوسێ ساڵ بێ بۆ ژیرکردنەوەی بۆ بێدەنگکردنی مۆبایلێکی ئەدرێتە دەست بۆ ئەوەی سەیری یارییە بکە سەیری وەکۆڵە پرۆگرامێک بکە لە ناو مۆبایلەکە و تا بە کەسێکی هەرزەکار و گەنج و پێگەیشتوویەکە ڕۆژانە بمانەوێ و نەمانەوێ ئامرازێک لە ئامرازەکانی میدیا بەکارێنین بەڵام لەگەڵم بەکارێنانەیە زۆر جار ئێمە نەشارەزایانە بەکاریێنین ئەوەی کە ئەوترێت تەکنەلۆژیای میدیایی، ئێمە تەکنیکەکەیمان وەرگرتووە، دوایین version یمان هەیە لە کوردستان، بەڵام لۆژیکی بەکارهێنانیمان هێشتا نەخەمڵیوە، پێویستمان بە ڕاهێنانە، پێویستمان بە پەروەردەکردنە، پێویستمان بەوەیە کە بچێتە نێو پرۆگرامەکانی خوێندنەوە. بۆیە ئێمە لە ڕێکخراوی چاودێری میدیای کوردی درکمان بەم مەترسیانە کرد کە ئێستا لە کۆمەڵگەی کوردستانا هەیە، چونکە میدیا بە ئاڕاستەیەکی باشە بەکار نایەرێ و بە شێوەیەکی پیشەیی بەکار نایەرێ. بیرمان لەوە کردەوە کە زنجیرە خولێک ڕێکخەین بۆ ئەوەی بتوانین چۆن پەروەردەی میدیایی لە بوارە جیاوازەکانە باشە سەر پێ بخەین. دکتۆر لە قسەکانی تۆ من پرسیارێکم بۆ دروست بوو کەواتە پەروەردەی میدیایی بۆتە پێویستیەک کە هاوکاری تاکی ناو کۆمەڵگا بکات؟ بەڵێ بە دڵنیایی یەکێکە لە پێویستە سەرەکیەکان، بەڵام بەداخەوە ئەو لایەنانەی کە پەیوەندیدارن بە ڕێکخستن و سەرپێخستنی میدیا زۆر بە گرنگی نازانن. ئێمە وەکو ڕێکخراوێکی کۆمەڵگەی مەدەنی ئیشمان لەسەر ئەوەیە کە سەرنجی ڕای گشتی ڕابکێشین بۆ ئەوەی کە میدیا ئێستا لە دۆخێکی خراپدایە و بە ئاڕاستەیەکی خراپە بەکارئێنرێ و پێویستە لایەنی پەیوەندیدار بێتە سەر خەت بۆ ئەوەی بە جدیتر بیری لێ بکاتەوە و پلان و پرۆگرام و پرۆژەی پێویستی بۆ دابنێن. بەڵێ کەواتە دکتۆر ئەتوانین بڵێین زانیاریە میدیاییەکان ڕاستیەکان لە ناڕاستیەکان جیا بکاتەوە؟ چۆن یانی؟ زانیاری میدیایی بۆ نمونە ئێمە زانیاریی میدیایی تا چەند ئەتوانێت کە زانیاری ڕاست جیا بکاتەوە لە زانیاری ناڕاست؟ جیاکردنەوەی ڕاست لە هەڵە بەشێکە لە پێوەرەکانی ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندنەوەی کە پێی ئەڵێن media ethics یان ئیتیکی میدیایی. مەفروز وایە هەموو کەناڵێکی میدیایی ڕستێک پێوەری پیشەیی هەبێ بۆ ئەوەی پێوەیان پاوەند بێ. چ شتێ ڕێگەپێدراوە لەو کەناڵە بڕوا، چ شتێ ڕێگەپێنەدراوە بڕوا. هەڵبەت ڕێگەپێدان و ڕێگەپێنەدانیش ئەکەوێتە سەر سیاسەتی میدیایی چەناڵەکەوە. واتە ئەو باکگراوندە و ئەو خاوەندارێتیەی کە میدیاکە هەیەتی چۆن و بە چ شێوەیە پەیامەکانی بڵاوەکات. بەداخەوە لە کوردستان میدیا ئێستا بە دەست ئەنقەست بە ئاراستەیەکی خراپە بەکارێنێ لەبەر کۆمەڵە بەرژەوەندی دیاریکراوە. هەندە بەرژەوەندی هەیە سیاسیە، هەندە بەرژەوەندی هەیە ئابووریە، هەندە بەرژەوەندی هەیە کۆمەڵایەتیە. یعنی میدیا ئێستا لە دۆخێکی هەند خراپایە، خەڵک بۆ نمونە لەگەڵ هاوسەرەکەی دەمەقاڵەیەکی ئەبێ جیا بەتەوە ئەهێنێتە سەر شاشە، کۆنگرەی ڕۆژنامەوانی بووەکە کە ئەمە لە دنیا شتی وا نەبووە، چونکە ئەمە ئەچێتە چوارچێوەی وەکۆڵێ ژیانی تایبەتی کەسەکانەوە، هەتا لە یاسای سزاکانی عێراق و لە یاسای مەدەنی عێراقیشا بابەتێک کە پەیوەندیدار بێ بە ژیانی تایبەتیتەوە هەتا ڕاستیش بێ ڕاگەیاندن بۆی نییە وڵاوی کاتوە کەچی ئێستا لە کوردستان کۆنگرەی ڕۆژنامەوانی بووە بەڵام تاک خۆیەتی دکتۆر ئەو بابەتە هەڵەبژێرێکی سەیریەکە تا چەند گرنگە پەروەردەی میدیایی تاکەکان هۆشیار بکاتەوە لەوەی بۆ نمونە ڕەنگە هەر سەکمانێکی مۆبایلێکمان پێ بێ هەر کەسەمان سەیری شتێک بکەین تا چەند گرنگە تاک هۆشیار بکرێتەوە لەوەی کە سەیری چ بابەتێک دەکات و کاریگەریەکانی ئەرێنی بێت. زۆر گرنگە تاک هۆشیار بکرێتەوە بەڵام مەرج نیە هەموو تاکێک هۆشیار بێ ئێمە وەکو کەناڵی میدیایی کاری کێ هۆشیارکردنەوەیە؟ وەکو کەناڵی میدیایی ئەبێ هۆشیاریەکەمان لە تاکەکان زیاتر بێ بەڵام بەداخەوە ئێستا چەناڵە میدیایەکان دوای تاکەکانەکەون تاکەکان لە کوێ خۆیان نمایشەکان لە تۆڕە کۆمەڵایەتیەکانە لە میدیای دیجیتاڵیە کە فلتەرەکان تێدا کەمە کە سیاسەتی سیاسەتی میدیایی تێدا ونە کە پێوەر و ڕێسای پیشایی کەواتە تا چەند گرنگە پەروەردەی میدیایی بۆ خودی میدیایی بکرێتەوە؟ زۆر زۆر گرنگە ئێمە بەداخەوە میدیاکانیشمان وەکو سیاسەکانمان وان بەردەوام قساکەن بەردەوام ڕەخنە ئەگرن بەردەوام وەکۆڵە سەرکۆنەی جێتە جیاوازەکان ئەکەن، بەڵام ڕۆژە لە ڕۆژان لە خۆیان نەپرسی خۆیان لە چ شوێنەکان و ئایا خۆیان بە ئاراستەیەکی پیشەیی کار دەکەن یان نا. ئێستا بەشێکی زۆری میدیاکان لە کوردستانە هەم ئەوانەی کە کاری تیاکەن هەم دەزگا میدیایەکان پێویستیان بە خولی بەردەوامی ڕاهێنان و ئەپدەیتکردنەوەیە، چونکە هەندێک زانیاری هەیە ئێستا بۆ نمونە ژیری دەستکرد بابەتێکە هەم زانستیە هەم هاتۆتە هەنێو هەموو کایەکانەوە تۆ ناکرێ بە ئەوی لەگەڵ ڕێزمە بۆ بینەران بە سیاسەتی نەعامە تەعامولی لەگەڵا بکەی نەعامە ئاژەڵێکە ئەڵێ کاتێک کە ڕاوچیەکە ئەیبینێ سەری داپۆشێ وازانێت کە ئەم ڕاوچەکەی نەبینی ڕاوچەکەش ئەم نابینێ هەندێک لە میدیا میدیاکاران بەو شێوەیە کارەکەن کە ئەمە زۆر خراپە تۆ بێ یەک سەرێ بەرزکەیتەوە و بە مسەیتریەوە ئیش بکەی لەسەر ئەو پەیامانەی کە هەتەوە بۆ هۆشیاریەوە کاریان لەسەر بکەی. یەکێک لە ئامڕازەکانی هۆشیارکردنەوەی تاک میدیایە، بەڵام ئێستا میدیا خۆی پێویستی بە هۆشیارکردنەوەیە. بۆ؟ لەبەرئەوەی لەو ئاراستە پیشەییە لای یاوە، بە ئاراستەیەکی دیکەیا بەکاری ئێنێ. هەڵبەت هۆکارەکان زۆرن، وەکو وتمان بەشێکیان ڕەنگ پەیوەندی هەبێ بەوەی کە ئێمە تا ئێستا لە کوردستانە فەلسەفە و سیستمێکی دیاریکراوی سیاسی یا میدیاییمان نییە کە نووسراو بێت و لە لەسەر ئەو بنەمایە کار بکەین و کەناڵە میدیایەکان بەشێکی زۆریان هیچ پێوەرێکی پیشەییان نییە بۆ مامەڵەکردن لەگەڵ زانیارییەکانە چۆن و بە چ شێوەیەک باشە و کەی و لە دکتۆر کوێ بڵاویەکەنەوە. بەڵام کەناڵە میدیایەکان ئەو کۆنگرانەی کە بەڕێزت ئاماژەت پێدا لە کەناڵێکی میدیایی هەرگیز شتێکی وا پەخش ناکرێت بێگومان دەبینین لە شاشەی مۆبایلەکانەوە لە ڕێگەی ئەو پەیجانەوە ئەم بابەتانە پەخش دەکرێت تا چەند گرنگە بۆ خۆزگە نمونە وا بوایە خۆزگە وا بوایە تەنها لە تۆڕە کۆمەڵایەتەکان و پەیجە ئەوەی کە پێڵم پەیجە سێبەرەکان و بێ دایک و باوکەکانەوە بڵاو کرایە بەڵام ئێمە کەناڵمان هەیە خۆی بە پێشەنگی پێشەنگەکان ئەزانێ بەڵام live ی ڕاستەوخۆی هەیە بۆ ئەو کۆنگرە ڕۆژنامەوانیانەی کە لەسەر بابەتی زۆر لاوەکین کە ئەسڵەن بەهای هەواڵیان نییە یعنی تۆ زانیاری کە کەی بە هەواڵ ئەبێ بەهای هەبێ بەهاکان دەستنیشان کراون ڕەنگە نزیکی بێ ڕەنگە گرنگی بێ ڕەنگە وەکۆڵە سەرنجڕاکێشەی بێ بەڵام تۆ من دەیان هەواڵت بۆ ێنم کە توێژینەوەی لەسەر کراوە، دەیان هەواڵت بۆ ێنم کە لە میدیای کوردیا پەخش کراوە، چاپ کراوە، هیچ بەهایەکی هەواڵی نییە. بەڵێ باشە دکتۆر کێ بەرپرسە لە پەروەردەی میدیایی؟ وەزارەتی پەروەردە یاخود بەش و کۆلێژەکان لە ناو زانکۆکانە؟ وەڵا ئێمە ئەگەر ڕاستگۆ بین هەموومان بەرپرسین لە بەرهەمێنەر و بەکارێنەری میدیاییەوە بەرپرسە هەردوولا هەردووکیان بەرپرسن بۆ نمونە ئێمە مۆبایلێکمان هەیە ئەگەر بە شێوەیەکی باش بەکاری بێنین کەواتە ئێمە ڕۆڵمانە بێ لەوەی کە میدیا بە ئاڕاستەیەکی باشە بەکاربێ ئەگەر ئێمە پۆستێکی هەتا فەیسبوک بە ئاڕاستەیەکی باش بکەین وێنەیەکی باش بڵاوکەینەوە خۆمان ببینە فلتەر بۆ خۆمان هەندێ نووسین هەیە هەندێ چەمک هەیە بڵاوی نەکەینەوە هەندێ وێنە و ڤیدیۆ هەیە بڵاوی نەکەینەوە کەواتە بەشدارین لە باشکردنی ڕەوشی میدیا لە کوردستانە. وەکو لایەنی ڕەسمی ئەوەی کە بەرپرسیارە بە پلەی یەکەم ڕەنگە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان بێت لەبەرئەوەی ئەوان پەیوەندیدارن بە کاری ڕۆژنامەوانەوە. لە وەزارەتەکانە ڕەنگە وەزارەتی ڕۆشنبیری و لاوان بێ کە ئەگەرچی هەندێ جار وەکۆڵێ ڕێنماییان دەرکردووە هەندێ جار وەکۆڵێ ئیجرائاتیان کردووە بۆ بەرگرتن لەو لێشاوەی خراپ بەکارهێنانی میدیا بەڵام لە ئاستی پێویستان نەبووە. ئەوەی کە وای کردووە لە ئاستی پێویستان نەبووە لەبەرئەوەی ئێستا نەچووەتە ناو عەقڵی سیاسی و ئیداری کوردستانەوە ئەوانەی کە لەسەری سەرەوەن میدیا بە هەڕەشە بزانن لە کاتێکە ئێستا میدیا لە کوردستانە یەکێکە لە مەترسیدارترین ئەو چەکانەی کە بە ئاراستەی باش یا بە خراپ بەکارێنرێت. باسی ئاڕاستەی باش و خراپت کرد دکتۆر، کەواتە پەروەردەی میدیایی ئەتوانێت زانیاری ڕاست و دروست بگەێنێت بۆ تاک؟ هەر پەروەردەی میدیایی خۆی لەسەر کۆمەڵێک کۆڵەکە وەستاوە، یەکێ لە کۆڵەکانی بیرکردنەوەی ڕەخنەگرانەیە، ئەوەی کە وا بکەی تۆی بەکارهێنەر کاتی سەیری چەناڵێکی میدیایی ئەکەی هەروا بە ئاسایی سەیری نەکەی، بەڵکو دیوی نەوتراو و نەنووسراو و نەبینراوی ئەو پەیامانەی کە لە میدیاکانەوە پەخشەکرێت بتانی کۆدەکانی بخوێنیتەوە. ئەمە بە چی ئەکرێ؟ ئەمە بەوە ئەکرێ کە ئاستی هۆشیاریت بەرز کرێت. تۆ تا ئاستی هۆشیاری و بەرزتر بێ کەمتر ئەکەویتە ژێر کاریگەری پەیامێکی نەرێنی میدیاییەوە. بۆیە گرنگە تاکەکان هەم هۆشاری میدیاییان لە ڕێگەی پەروەردەی میدیاییەوە زیاکەن، هەم بەرهەمێنەرانی میدیا کە خۆیان لە چەناڵەکانی میدیا ئەبیننەوە، ئیش لەسەرەوە بکەن چۆن و بە چ ئاڕاستەیەکی باش پەیامەکانیان ئاڕاستە بکەن. باشە دکتۆر جگە لە قوتابخانەکان و با بڵێین لە پەروەردەدا کە پەروەردەی میدیایی بڵاو دەکرێتەوە تا چەند گرنگە لە ڕێکخراوە کۆمەڵایەتیەکان و هەروەها لە ناو خێزانیشدا پەروەردەی میدیایی بەڕاستی بڵاو بکرێت تۆ ئاماژەت پێدا کە مناڵەکانمان دەکری ئایپادێک دەدەینە دەستی هەڵە نەبم دکتۆر من جارێک خوێندمەوە لە فنلەندا جگە لە کەنەدا کە بەڕێزت ئاماژەت پێدا پەروەردەی میدیایی لە فنلەندا لە پرۆگرامی خوێندنیاندا هەیە جا کە ئامار وەرگیراوە هەستیان بەوە کردووە کە کەمترین هەواڵی ناڕاست لە فنلەندا بڵاو دەکرێتەوە. کەواتە دەمەوێ ئەوە بپرسم ئایا چەند گرنگە لەگەڵ پڕۆگرامی خوێندن جگە لە دواناوەندی و ناوەندوی زانکۆکاندا لە قۆناغی سەرەتاییەوە بۆ منداڵانیش پەروەردەی میدیایی هەبێت؟ بەڵێ، لە ساڵی 1982 دا ڕێکخراوی یۆنسکۆ کۆنگرەیەکی نێودەوڵەتی کرد، یەکێ لە ڕاسپاردەکانی ئەوە بوو پەروەردەی میدیایی ببێتە پڕۆگرامی خوێندن لە قۆناغەکانی پێش چوونە قوتابخانە واتە لە باخچەکانی ساوایانەوە تاوەکو قۆناغی پێش چوونە زانکۆ ئەم پرۆگرامە بخوێنرێ. جگە لە کەنەدا، لە ئەڵمانیا، لە ئەمریکا، لە وڵاتانی سکەندنافیا، هەتا لە هەندێک وڵاتانی خۆرهەڵاتی ناوەڕاستەوانە پەروەردەی میدیایی بووەتە پرۆگرامێک، بەڵام ئێمە لە پرۆسەی پەروەردەکردنا هەندێ پرۆگرامان هەیە پێی ئەڵێن بژاردە، واتە تۆ بە حەز و ویستی خۆت ئەو پرۆگرامە ئەخوێنی یاخود نایخوێنی. دکتۆر ئێمە سوودمان لەو ئەزموونانە وەرگرتووە ئەوەی کە ساناش باسی کرد و ئەوەی کە بەڕێزیشت وتت چ فنلەندا بێ یان ئەسکەندەنافیا، ئەمریکا، ئەڵمانیا، ناوەندە ئەکادیمییەکانی ئێمە تا چەند سوودیان لەم ئەزموونانە وەرگرتووەی وڵاتانی پێشکەوتوو سەبارەت بە پەروەردەی میدیایی؟ بەڵێ ئێمە جارێ خودی چەمکەکە، چەمکی پەروەردەی میدیایی زۆر تازەیە، ئەگەر بڵێم ڕێکخراوی چاودێری میدیای کوردی دەستپێشکەر بووە لە هێنانە ناوەوەی ئەو چەمکەیە و کاری پێکردووە و ئیشی لەسەر کردووە لە ساڵی 2020 تا لە زانکۆی هەڵەبجە بە هاوکاری ئەوێ یەکەمین سیمپۆزیەمی پەروەردەی میدیایی لە پەروەردە و خوێندنی باڵا ڕێکخراوە و لەوێ کۆمەڵی ڕاسپاردە دەرچووە و دواتر لە ساڵی 2022 دا ئێمە بۆ یەکەم جار گۆڤارێکی تایبەتمەند بە پەروەردەی میدیایی بە ناوی دەرگاوان دەرمان چان، بەداخەوە تەنها توانیمان سێ ژماری لێ دەرکەین لە نەبوونی سپۆنسەر. لە ئاستە ڕەسمیەکەیان نەخێر تا ئێستا وەکو پێویست گرنگی پێ نەدراوە. یەکێ لەو شوێنانەی کە دەبوو زوو بهاتایەتە سەر خەت و ئیشی لەسەر بکرا وەزارەتی پەروەردە بوو. چونکە وەزارەتی پەروەردە مەعنییە بە گۆڕانکاری کردن لە پرۆگرامەکانی خوێندنا بە هەوڵتان تایبەت. نەداوە ئەم کتێبانە بدەنە قوتابخانەکان بۆی سوودی لێ بینن لە کتێبخانەکانی ئەوێشدا هەبێت؟ ئێمە تا ئەو شوێنەی ئیمکانیەتمان نەبووە، چونکە ئێمە ڕێکخراوێکی کۆمەڵگەی مەدەنین، قازانجنەویستین، هەندێک لەو پرۆژانەی کە ئەیکەین بە پشتبەست بەو هاوکاریانەی کە لێرە و لەوێ ئەکرێ، ئەونەی لە ئاستە شەخسیەکە و لە ئاستە ڕێکخراوەکەیا توانیبێتمان گەیاندوومانە بە شوێنی مەبەست و ئیشمان لەسەر کردووە بەڵام وەکو وتم تا ئێستا عەقڵیەتی سیاسی کوردستان ئەوانەی کە ئیداری کوردستانەکەن لە ئاستی حکوومەت و پەرلەمان و دادگا و دادوەر و ئەوانە وەکو پێویست پەروەردەی میدیاییان نەکردوتە خەمی سەرەکی خۆیان کە ئەمە مەفروز وایە ببێتە بەشێک لە پلانی حکوومەت بەشێک لە کارنامەی حکوومەت بۆ ئەوەی گۆڕانکاری سەرتاسەری بکە. باشە. هەر لە باخچەکانی ساوایانەوە، بۆ نموونە کاتێک کە مناڵێک دەنێریتە باخچەیەکی ساوانەوە ئەم دادەی کە لەوێیە ڕای بهێنێت چۆن مۆبایلەکەی بەکار بێنێت چونکە تۆ ئێستا ئەو سەردەمە بەزەر بەسەر چوو کە مەسەلەن ڕێگری بکەی لەوەی کە مۆبایل بەکار بێنێ ڕێگری بکەی لەوەی ئایپاد بەکار بێنێ ڕێگری بکەی لەوەی کە تۆڕە کۆمەڵایەتەکان بەکار بێنێ بەڵام کە مادام ئەم هەژموون و هێزەی تەکنۆلۆژیای نوێی میدیایی هێندە زاڵە تۆ ئەبێ ڕێوشوێنی بۆ دانێی چۆن و بە چ شوێنێک بە چ شێوەیەک بەکار بێنرێت. بەڵێ دکتۆر ئەم بابەتە گرنگ و هەستیارە پەروەردەی میدیایی یاخود بڵێین ئەم چەمکە پێویستی بە سمپۆزیۆم یاخود پانێڵ یاخود کۆڕ و ئەم بابەتانە نییە لە سلێمانی بێ یاخود لە هەر ناوچەیەکی هەرێمی کوردستان؟ بەڵێ بەدڵنیاییەوە تۆ هەر چەمکێکی تازە هەر بیرۆکێکی تازە کە هێنتە پێشەوە ئەبێ جارێ بە خەڵکی بناسێنی چونکە خەڵک پێی ئاشنا نییە وەکو جۆرێک لە بەرچاوڕوونی بەڵێ جۆرێک لە بەرچاوڕوونی بێتێ ئێمە وەکو وتمان وەکو ڕێکخراوی چاودێری میدیای کوردی کە لە ساڵی 2017 وە دامەزراوە بە بەردەوام ئیشمان لەسەر کردووە هەم لە کۆڕ و کۆبوونەوەی جیاواز هەم لە کۆڕبەندی نیشتیمانی چمک بۆ ڕیفۆرمی میدیایی لەوێ ئاماژەمان پێیاوە هەم لە ڕێگەی گۆڤاری دەرگاوانەوە بە وردی و بە پلان ئیشمان لەسەر کردووە بەڵام ڕەنگە بە تەنها ئێمە کافی نەبین بۆ ئەوەی کە ئەم چەمکە هەم بناسێنرێ هەم ئیشی لەسەر بکرێ لە ئاستە ڕەسمیەکەیا. باشە دکتۆر با باس لە شتێکی تر بکەین. کە دەڵێین پەروەردەی میدیایی هەڵەین ئەگەر بڵێین تەنها باس لە بابەتی کلتور و ڕەوشت دەگرێتەوە. ڕەنگە کاریگەری لەسەر دیموکراسی هەبێت. تا چەند پەروەردەی میدیایی گرنگە بۆ بەرەوە پێشبردنی فکری دیموکراسیمان؟ ئایا لە جیهاندا نموونەیەک هەیە کە پەروەردەی میدیایی کاریگەری هەبووبێت لەسەر کاریگەریی ئەرێنی هەبێت لەسەر دیموکراسی ئەو شوێنە و ئەو وڵاتە؟ ئەی بە دڵنیایەوە پەروەردەی میدیایی لە چەند ڕەهەندێکی هەیە، یەکێ لەوانە شیکردنەوەی ناوەڕۆکی میدیایە، یەکێ لەوانە خوێنەواری میدیایە، یەکێ لەوانە بیرکردنەوەی ڕەخنەگرانەیە. بۆ نموونە ئەگەر ئێمە میدیاکانمان بە بەرنامە کار بکەن لەسەر گەشەپێدانی بیرکردنەوەی ڕەخنەگرانە، ئەو کاتە تاک هۆشیارە بێ. بۆ نموونە لە پرۆسەیەکی دیموکراسی وەکوو هەڵبژاردنە تۆ پێویست ناکا دەستنیشانی ئەوە بکەی کام کاندیدە باشە و کام لیستە بەکەڵکە بۆ داهاتووی وڵاتەکە، بەڵکو لە ڕێگەی خستنەڕووی زانیاری لەسەر لیستەکان، لەسەر کاندیدەکان، ئەو کاتە کەواتە دکتۆر وەک دەزانین هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق نزیکە، تا چەند ئەم پەروەردەی میدیاییە گرنگە لە پرۆسەی هەڵبژاردنەکانا، بە چ میکانیزمێ دەتوانێ خۆی بسەلمێنێ یانی بۆ ئەمەمان بۆ ورد کەیتەوە هەم بۆ ئێمە و هەم بۆ بینەرانیش. ئەمە زۆر گرنگە پەروەردەی میدیایی گرنگە کە بێتە ناو چەناڵەکانی میدیاوە ئێمە تا ئێستا وەک وەڵێ دوورەپەرێزین لە پەروەردەی میدیایی پێمان وایە پەروەردەی میدیایی تەنها بۆ بەکارهێنەری پەیامی میدیایی نەخێر لە کاتێکا بۆ بەرهەمێنەری پەیامی میدیاییش گرنگە گرنگە چەناڵێکی میدیایی بە بەرنامە کار لەسەر ئەوە بکات چۆن پرۆگرامەکانی پەخشەکە بۆ نمونە هەڵمەتی بانگەشەی هەڵبژاردن کە دە پێشەوە ئەبێ بزانی چۆن و بە چ شێوەیەک ئاراستەی وەکۆڵێ وەرگرەکان دەکەی وەرگرەکانت کێن لە کوێن لە چ ئاستەکان لە چ تەمەنێکان پێویستیان بە چ جۆرە پرۆگرامێکە چونکە وەرگرەکانی تۆ ڕەنگە تا ئێستا وا ڕاهێنرابن کە پەیامی کولتوریان بۆ بڵاو بکەیتەوە تا ئێستا وا ڕاهێنرابن بۆ نمونە فیلم و درەما دراما و تاکی ئێمە گەشتۆ بەوەی دکتۆر کە بزانێت ناوەڕۆک چی هەڵسەنگاندنی بۆ بکات گەشتۆ ئەگەر نەگەیشتبێ کەواتە خەلیلی میدیاکانمانە کەواتە ئەبێ میدیاکان ئیش لەسەر ئەوە بکا ناوەڕۆکێکی باشی میدیایی لە ناوەڕۆکێکی خراپی میدیایی جیا بکاتەوە چۆن جیایەکاتەوە ئەبێ فلتەرەکانی بێتە دەست وەکوڵێ فێری خوێنەواری بکەی چۆن فێری خوێنەواریەکەی بەشێکی بۆ نمونە ئیش ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیە. کە خولی بەردەوام بکەنەوە، بەشێکی ئیشی بۆ نموونە وەزارەت و دامودەزگا ڕەسمییەکانی وەکو پەرلەمان و حکوومەت و دادگا و دادوەرە کە پەروەردەی میدیایی بچێتە ناو ئیشەکانیانەوە و بەکاری بێنن، بەشێکی دیکەی ئیشی کەناڵەکانی میدیایە بەڕاستی ئیش لەسەر ئەوە بکات چۆن هۆشیاری میدیایی، خوێنەواری میدیایی، بیرکردنەوەی ڕەخنەگرانە زیا بکات، کە ئەمانە و زیا کرد تاکەکەت هۆشیارە بێ ئەو کاتە لە پرۆسەیەکی وەکو دەنگدانە وەکو وتم پێویست بەوە ناکات تۆ بۆی دیاری کەی فڵان کاندید زۆر باشە فڵان لیست زۆر باشە نەخێر تۆ کە کارنامەکەی ئەخەیتە ڕوو ئەم وەرگرە هێندە هۆشیارە کە جیای بکاتەوە بۆ نمونە کاندیدی ئەلف باشترە لە کاندیدی با لیستی ئەلف باشترە لە لیستی با بۆ لەبەرەوەی لەگەڵ ئەو پێوەرانەیە ئەگونجێ کە ئەو بەدوای ئەگەڕێ. بەڵێ. دەست خۆش دکتۆر. سپاس بۆ تۆ سپاس بۆ دکتۆر شوان ئادەم ئەیڤەز سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیایی کوردی چمک کە ڕاستەوخۆ لەگەڵمان بوو لە سوودی سپاس بۆ تۆ دکتۆر. دکتۆر سەرکەوتوو بن وەک هەمیشە. بژیت سپاس دەکەم. سپاس. دەستی ئێوەش خۆش.